بەپێی پێشبینی شارەزایانی زەویناسی لە چەند ساڵی ئایندا یەکێک لەو قەیرانانەی ڕوبەڕووی مرۆڤایەتی دەبێتەوە لەسەر ڕووی زەوی قەیرانی کەم ئاوی دەبێت. بۆیە ئێستا جیهان لە هەوڵی پاراستنی سەرچاوە ئاویەکانیدایە، کەچی لە هەرێمی کوردستان هیچ پلانێکی لەو جۆرە نییە بۆ گڵدانەوەی ئاو سوودوەرگرتن لێی. پاش ئەوەی لە بەنداوی بێخمەکار کرایە لەسەر دەمی ڕژێمی باس، هیچ هەوڵێک نەدراوکەوە بەنداوێک لەو سنوورە دروست بکرێت و بتوانرێت سوود لەو سەرچاوانە وەربگیرێت کە لە چەندین لاوە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە، بۆ نمونە بۆ سامانی ماسی، بۆ گلدانەوەی ئاو، بۆ هێنانی گەشتیاری زیاتر لۆ ناوچەکە، هەروەها بەکارهێنانی ئاو نەکێرە، لەوانەیە هەولێری سوودی لێبینیت ئەگەر بە شێوەیەکی وا دروست بکرێت بەنداو لە سنوورەکەمان. ئیدارەی سۆران یەکێکە لەو ناوچانەی کە ساڵانە ڕێژەیەکی زۆر ئاو لە ڕێگای بارینی بەفر و باران و بەردەوامی سەرچاوە ئاویەکانی بەفیڕۆ دەڕوات. بۆ هیچ مەبەستێک سوود لەو ئاوە وەرناگیرێت. تا ئێستا حکوومەتی هەرێم هیچ زۆرە پرۆژەیەکی دروستکردنی بەنداوی بۆ پاراستنی سەرچاوە ئاویەکانی لەو سنوورە جێبەجێ نەکردووە. ئەگەر تەماشای هەڵکەوتەی جوگرافی ئیداری سۆران بکەین، کەوتوە ناوچەیەکی شاخاویەوە، زیاتر وەکو تەنگەبەرێک گوایە دەتوانێت بە ئاسانی بەنداویدا دروست بکرێت و ئاویێکی تێدا کۆ بکرێتەوە. سەر ڕاوش ڕووبارێکی هەمیشەی لەو ناوچەی بوونی هەیە. زۆر زانش لایانی سیاسی کە لەسەر ئاستی نێودەوڵەتیشەوە ڕێگە پێدراونیە و ڕێگە نادات بۆ نمونە تەماشا دەکەین وڵاتی تورکیامان هەیە لە بەشی باکوور کە لە کاتی بوونی بەنداو لەو ناوچەیە کێشە مەترسی لەگەڵ کێشە ملیۆنانە لەگەڵ هەرێمی کوردستان و وەڕابتەوە لەگەڵ عێراقیشدا دروست دەکات. بۆیە بوونی بەنداو گرنجێکی زۆری هەیە. بەنداوی بێخما یەکێکە لەو پرۆژە گرنگ و کاریگەریانەی ئێستا ڕاگیراوە. لە ئەگەری تەواوکردنی بڕگەکانی ئەو پرۆژەیە، ڕێژەی گلدانەوەی ئاو، بەرهەمهێنانی وزەی کارەبا و زیادکردنی سامانی ماسی و ڕەخساندنی کەشێکی لەبار بۆ کەرتی گەشتیاری تاکە پرۆژەی دروستکردنی بەنداو دەبێت لەسەر ئاستی هەموو عراق. بەنداوی بێخما بە دووری 60 کیلۆمەتر لە پارێزگای هەولێر دەکەوێتە سنووری ئیداریی سۆران. بەنداوی بێخما توانای گلدانەوەی چواردە بۆ 17 ملیار مەتر چوارگۆشە ئاوی دەبێت. بە قوڵای 179 مەتر جگە لە گلدانەوەی ئاو، پاڵپشتی زیاتر لە 560 هکتار زەوی کشتوکاڵی دەکات. هاوکات توانای بەرهەمهێنانی زیاتر لە 2000 مێگاوات کارەبای دەبێت. عوسمان کورسات نیوز، ئیداریی سۆران.